باس لە خۆشەویستکردنی ژەمی بەیانیەکەن لە لای مناڵ. ئەم مێزەی کە لەبەردەمی ئێمەیە جۆرەها خواردنی جۆراوجۆری لەسەرە. ڕەنگە زۆر کات تۆ بە چەند تەکنیکێک بتوانی ژەمی بەیانی لە لای منداڵەکەت خۆشەویست بکەیت، حەزی لێ بکات، چونکە ئەزانین ژەمی بەیانی یەکێکە لە ژەمە بەسوودەکان کە گرنگە تۆ لە تەمەنێکی مناڵی و منداڵەکەت فێر بکەیت کە بێبەش نەبێت لەم ژەمە. ئەمڕۆ باس لە شێواز و تەکنیکەکانی خۆشەویستکردنی ئەم ژەمە ئەکەین لە لای مناڵ. بۆ ئەم مەبەستە مامۆستا لاڤە بەرزانمان لایە کە خۆی مامۆستای باخچەیە، با بزانین ئەوان لە نێو باخچەکانە چۆن هەوڵی ئەوەیان کە ئەم ژەمە گرنگە لە لای منداڵ خۆشەویست بکەن. مامۆستا گیان سڵاو لێ بێ، بەخێر بێی. باش بەیانتان باش. بەیانی تۆ باشتر بێت، بەیانتان باش. بەخێر وەکو بێی. زۆر زۆر سپاس. وەکو ئەزانن ژەمی بەیانی گرنگترین ژەمە خۆراکە نەک تەنها بۆ منداڵ بەڵکو بۆ گەورەکانیش ڕاستە. سوودێکی زۆری هەیە. خواردنی نانی بەیانی کاریگەریی تەواوی لەسەر جەستە و دەروونی منداڵ هەیە. بۆ ئەوەی دەستپێکی ڕۆژەکەمان ڕۆژێکی باش بێت و ڕۆژێکی خۆش بێت و ڕۆژێک بێ پڕ وزە بێت، پێویستە گرنگی بە نانی بەیانی بەین و نانی بەیانی بە شێوەیەکی تەندروست و باش بخۆین. زۆر باشە زۆر جا سپاس بۆ تۆش دەکەم. باشە ها تەوەرە بۆ بۆ تۆش من. لەگەڵ نانی بەیانی زۆر نیت وەڵای هیوادارم جاری لەدوای وا ئەمە هەیە تۆزە بگۆڕی. جاری وا هەیە کێم بۆ بەرنامە فریا فریاش ناکەوم ناکەوێت فریا ئەوەش باش ناکەوم دەکەین. ئەگەر هەر هیچ نەبێت سەمونی وشکێکیش بێرە ئێستا بێت تۆ ئەبێ لەمانە هەر حەز شتێک بێ بتوانی بیخۆی بۆ هەر ئەوەی باشە وزەیەکی وەنیە؟ باشت پێ بێت. حەزت لە کامەیانە بیخۆی؟ وەڵای ئەوەنە جوان ڕازانویتیەوە باوەڕ کە حەزم لە هەر هەموویەتی شتێک یاخوا نیە لەشت بڵێم هەر ساغ بێ ئەوەیان زۆر دەستت سپاس خۆش بێ دەستی ئێوەش کەواتە خۆش ئێستا بێ. با پرسیاری ئەوە بکەم فەرموو. بە حوکمێک کە تۆ وتت ژەمێکی زۆر زۆر بەڵێ. گرنگە هەمووشمان ئەزانین کە ئەم ژەمە چەندە گرنگە بەڵێ. بەڵام ڕەنگە زۆر کات منداڵ ژەمی بەیانی نەخوات ئێوە بەڵێ. لەنێو باخچەکانە بە تایبەت چۆن هەوڵی ئەوەیان لەو تەمەنە مناڵیەوە منداڵەکان فێری ئەم ژەمە گرنگە بکەن؟ وەکو ئەزانی مناڵ حەزی لە شتی ڕەنگاو ڕەنگە حەزەکا ئەو شتانەی کە بۆی دائەنێی ڕەنگاو ڕەنگ بێ بۆ نە ئەو ڕەنگەی کە خۆی حەزی لێیەتی ئایا ڕەنگی سووری حەز لێیە زەرد پەمەیی پێویستە ئەو ڕەنگەی بۆ ئامادەکی واتە مەبەستت پرسیاری لە لێ بکەی قاپەکەیە بەڵێ بۆ ئەها نە پێی بڵێ حەزت لە چی ڕەنگێکە باشە حەزت لە زەردە قاپەکەی با زەرد بێ مەسەن کوپەکەی با ڕەنگێکی تر بێ ئینجا گرنگترینیان شێوازی دیزاینی مێزەکەتە بۆ ناتوانی دیزاینی بۆ بکەی ئەسە بۆ نەمە لە شێوەی دارە ئەوە لە شێوەی پەپولایە وەڵا ئەمە با لە یەکێک شێوەی پیشانی گوڵە. بەین ئەمەی بۆی بتوانین کە برادەرانی ئەمە لە کامێرە شێوەی پیشانی بەن دارێکایە کە سەرنجی ئەتوانی مناڵەکە. بەرزی کەینەوە بەس بە هاوکارانم بتوانن یەکێک پیشانی بەن ئا ئا ئەمە بەدەستەوە بێ ئێ ئەمە لە بەو شێوەی دیوایە ڕایگرین بۆ ئەم کامێرەیە مامۆستای ئێ ئەمە لە شێوەی دارێکایە کە سەرنجی مناڵەکە ڕائەکێشێت وای لێ ئەکا کە مناڵەکە نان بخوات ئەمە هەر بە هەمان شێوەش هەر لە شێوەی دارێکایە کە شێوەیەکی جوان بە مۆزەکە سەرنجی کراوە بە بەڵێ بەڵێ کراوە لقەکەی بە و دارێک و ترێکانیش بەڵێ وەکو گەڵایەک وەکو گەڵاکەی. شتێک کە سەرنجی مناڵەکە ڕاکێشێ ئەمەش لە ئەمەش شێوەی وەکو شێوەی پەپوولە کە مناڵ زۆری حەز لە پەپوولەیە ڕاستە. ئەتوانی پێی بڵێین لە شێوەی پەپوولە بێ ئەمە لە شێوەی ماسیایە کە ماسیەکە هەر زۆر زۆر جوانە توانن. با منیش ئاوا پیشانی بەم بۆ کام کامێرەیەتان کاکە بەرزان. کاک بەرزان گیان ئەم ماسیەش ببینە وەڵا ئەوەنە جوان دروست کراوە هەر حەزەکەی قەپی پیاکەی ئێستا وەنیە زۆر زۆر جوانە. ئەم سەرنجڕاکێشی بۆ منداڵ لە منداڵێکە بۆ منداڵێکی تریەوە کە بە حوکمی کە زۆر بەر منداڵەکەون ئەکید. هەستەکەی لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازی ئەکید هەیە ئەکید لەبەرەوەی هەنێ مناڵ هەیە حەزی لە پەپولەیە هەنێکی تر حەزی لە ماسیە هەنێک مناڵ هەیە حەزی لە گوڵە کەواتە با تۆ سەرمێزەکە و جۆراوجۆر بێ بۆ ئەوەی مناڵەکە سەرنجی ڕابکێشێت و وای لێ بکەی کە نانی بەیانیەکە بخوات. ڕاستە ئەمە هۆکارێکیشە بۆ بۆیە ڕەنگە زۆر مناڵ هەبێ حەز بە خواردنی پەنیر نەکا ئەکید بەڵام کە تۆ ئەکید. بەم دیزاینە جوانە بەڵێ بۆیە ڕازێنیتەوە بەڵێ لەگەڵیشا و پەنیرەکەش باسی ئەوکاتە. سوودەکانی خواردنیشی بۆ بکەی بۆ نە پێی بڵێی پێویستە گوێز بخۆین بۆچی گوێز بخۆین لەبەری بۆ مێشک باشە وامان لێکا زیرەک بین زیاتر هۆشیارتر بین و لە قوتابخانە زانیاری زیاتر وەربگرین و خۆشت تاقی بکەیتەوە خواردنەکە بۆی تەنها باسکردن نەبێت بۆی باس مەکە بۆ نەخۆ بیخۆ بڵێ واتە خۆشت لەگەڵیا گوێزەکە بیخۆی. زۆر خۆشە با شیرەکە بخۆین بۆچی شیر بخۆین لەبەرئەوەی شیر بۆ دانەکانمان زۆر زۆر بەسوودە بۆ لەشمان بەسوودە پێویستە مناڵ نانی بەیانی بخوا لەبەر ئەوەی خۆتەزانی مناڵ جوڵەیەکی زۆری هەیە ڕاستە. ئەم جوڵەیەش پێویستی بەوەیە کە نانێکی بەیانی باش و بەسوود بخوا بۆ ئەوەی لە قوتابخانە بێ لە هەر شوێنێک بێت بتوانێت وزەکەی سەرف کات و باش جوڵەیەکی باشی باشە هەبێت. مامۆستا لاڤە پێم گیان. بڵێ تۆ بە حوکمی ئەوەی کە زۆر بەرێککەوتنت هەیە بەڵێ. لەگەڵ مناڵانا منداڵ هەبووە لە نێو باخچەکەی ئێوە کە هاتبێت حەزی لە نانی بەیانی بەڵێ. نەبووبێ حەزی لە هیچ بەرهەمێکی شیرەمەنی نەبووبێ بەڵام بەڵێ. لە کاتێکا کە ئێوە بەم دیزاین و شکڵە جوانە ڕازانبێتانەوە ئێستا زۆر حەز بە خواردنی بەیانیان ئەکید بکات؟ ئەکید خۆم تەلەبەم هەبووە خوێندکارم هەبووە کە هیچ. نانی بەیانی نەخواردوە بەڵام وردە وردە نابێت هەموو ڕۆژێ یانی زەختێکی زۆری لێ بکەی وردە وردە بۆ نمونە یەکەم ڕۆژ با شتێکی بەسیت بخوات ئەتر دوایەوە پێی بڵێ تۆ ئەگەر نانی بەیانی بخۆی ئازا ئەبیت باڵاو بەرزە بێ گەورە ئەبیت ئەڕۆیتە قوتابخانە زۆر زیرەکە بیت ئەمە هاندانێکی زۆر زۆر باشە بۆ منداڵەکە ڕێگەیەکی تر ئەتوانی بۆ نمونە پێی بڵێی lunch box ێک لە ماڵەوە بێنێت لەوانەیە زۆر ئەوە لەسەر حەز دایک و کات باوک بەڵێ گرنگە حەز وایە. کات ئەوە بکات یان ئەتوانی تەرجیعی مناڵەکە بکەی هانی مناڵەکە بیت بە چۆن بۆ نە دیاریەکی بۆ بکڕی یان بیکەین بە star of the week کە خۆمان لە باخچە ئەم ڕێگەیە زۆر بەکارێنین و کاریگەریەکی زۆر باشی هەبووە لەسەر ئەوەیان مناڵ چییە ئەوەی کە بۆ باست نە کرد؟ پێی ئەڵێی تۆ ئەمڕۆ star ی ئەم هەفتەی واتە ئەستێرەی ئەم هەفتەیەی لە ئەت خواردنا؟ لە هەموو شتێکا ئەتو ئەم مناڵە هانی ئەیت وای لێکی کە ڕۆژانە ئەڵێ با نانەکەم خۆم لەبەرئەوەی مامۆستاکەم پێی وتم تۆ زۆر باشی تۆ زۆر زیرەکی چەپڵی بۆ لێ بەی لەناو هاوڕێکانیا دەستخۆشی لێ بکەی ئەمە هاندانێکی زۆر زۆر باشە بۆ زۆر منداڵەکە باشە کە ڕەنگە نانی بەیانی بخوات. ڕەنگە زۆر کات ئێمە لە ماڵەوە کە باس لە نانی بەیانیەکەین هەر بەرهەمە شیرەمەنیەکان زۆر بەڵێ. دابنێین بۆ نموونە ئاوا ئەم میوانە، ئەم سەوزانە، ئەم جۆرە ڕەنگە جیاوازانە لەسەر سفرە و خوانەکانمان نەبێت. کەواتە بە ڕای تۆ ئەم ڕەنگاوڕەنگییە تا چەند وا لە مناڵ ئەکات کە حەزی زۆرتر بێت بۆ خواردن؟ زۆر زۆر گرنگە وەک ئاماژەم پێیا مناڵ حەزی لە شتی ئەلوانە و پێویستیشە کات سەر خواردنە یانی سەر سفرەکە و ئەلوان بێت خواردنی هەمەجۆر بێت چونکە هەر خواردنەکەی خوا بڕێکی باش ڤیتامینی تێیایە بۆ نە پێی بڵێ شیر بخۆ بۆ دانە باشە پەنیر بخۆ ئازا ئەبی هێلکە بڕێکی زۆر باش پرۆتینی تیایە تەماتە لیمۆ بێ خەیار بێ ئەتر ئەم خواردنانە زۆر زۆر باشە بەسوودە. مامۆستا لاڤە ئەوەی بەڵێ. کە من ئەیبینم زیاتر دەستتان بردووە بۆ ئەو بابەتانەی کە fresh ن چەند بەڵێ. گرنگە بابەتی fresh بەین بە منداڵەکانمان یانی ئەوەی کە هەیە میوە بەڵێ. سەوزە یانی شتێک نابینم لە قوتونراو زۆر کەمە لەبەر ڕچاوی ئەمانەش بکرێ بۆ منداڵ باشە؟ بەڵێ ئەکی لەبەرەی خواردنی قوتوو تەندروست نییە بۆ لایەنی گەشەی هیچ باش نیە بەڵام خواردنەکان سێو بێت هەنار بێت مەسەلەن لیمۆ بێ خەیار بێت پرتەقاڵ ئەمانە زۆر زۆر باشە کاتێک کە پرتەقاڵەکەی تێ بیخۆ بۆچی باشە لەبەی بڕێکی باش ڤیتامین سی تایە جوانە بین پێی هێلکە بخۆ لەبەرەوەی هێلکەش بڕێکی باش پرۆتینی تیا کە ئەما بێتەوەی ئێمە ئازا بین و بتوانین جوڵەیەکی باشمان چۆن هەبێت. گونجاندنیان بۆ ئەکەن لەگەڵ مەسەلەن میوە و سەوزەکانا لەگەڵ هەندێک خواردنی بەیانی ترا یانی بۆچی ئەم تێکەڵاویە هەبێ باشە هەر لە پێناو سەرنج ڕاکێشیە یان لە پێناو سوودەکەشی؟ هەم بۆ سوودەکەی نموونە هەم ئەمەیان. سەرنجی مناڵەکەش ڕاکێشی لەبەرئەوەی ئەمانەش خواردنی تەندروستن تەماتە بێت خەیار بێ گێزەر بێت پەنیر بێت هەموویان سوود و تایبەتی خۆی هەیە. بڕ بە منداڵ ئەڵێن چەند بخۆ چەند مەخۆ؟ لە نێو باخچەکانە یە ئەم ئەم قسانەی کە ئەیکەین بینەرانی خۆشەویست تەنها بۆ باخچەکان نییە بۆ دایک و باوکە لە لە ماڵەوەش ماڵیش یانی ئەمەی کە ئێمە ئەمانە زیاتر مەبەستەکە لە ماڵەوە تۆ چۆن وا لە منداڵەکەت بکەی هەندێک دایک ئەڵێ بەس خوا ئەکا ئەخوا چەند ئەخوا خوا ئەکا لەو مێزەیە خوارد بەڵێ. ئەمە دروستە؟ نا بە پێویست ناکا پێی وا پێ بڵێین بڵێ پێی بڵێ حەزی لە کام خواردنێ بیخۆ یانی لەوانەیە مناڵەکە تۆ بۆچی سەر مێزەکی بۆ خواردنی هەمە جۆر دانێی بۆ ئەوەی کام خواردنی حەز لێ بێ بیخوات ئەمەش وای باشە. لێ ئەکات کە ڕۆژێک تر لەوانەیە خواردنێکی تر تاقی کاتەوە لەوانەیە بڵێت بەیانی با شیرەکە بخۆم واتە ڕۆژێک تر گوێز بخۆم تا بژاردەی زۆر بێ بەڵێ بۆ خۆی بەڵێ بتوانێ هەڵبژێرێ بەڵێ. زۆر زۆر باشە باشە ئێ ئێ ئینجا شیر با و باسێک شەربەتیش لە باس کەین. ئەم شیر و کاریگەری شەربەتەش بکەین ڕەنگە زۆر کات ئێمە بەداخەوە لە جیاتی شیر و شەربەت و ئەم بابەتانەی تر چا بەین بە مناڵ بەڵێ. ڕەنگە زیانی تەندروستی زۆری هەبێ و ئیشی پزیشکەکانە زۆر بەڵێ. ناچینە سەر بابەتە بەڵێ. تەندروستیەکەی بەڵام چەندە گرنگە گرنگی بە بابەتە زۆر زۆر تەندروستەکان بین بۆ مناڵ لە بەیانیانە ئێستا ئێمە شیر و شەربەتمان داناوە لێرە ئێوە لە نێو باخچەکانە بۆ نمونە چی پێشکەشی مناڵانەکەن تا چەند گرنگی بە حەز و خولیای ئەو مناڵەشێن ڕەنگە مناڵێک هەبێ لە ماڵەوە فێری ئەو بەڵێ. کرابێ بەیانیان بەس چا بخواتەوە. بەڵێ ئەکید ئێمە لە باخچەکانا بە هیچ شێوەیەک چا بەکار ناهێنین بۆ مناڵ بەڵکو شیر بێت شەربەت بێت خواردنەکانیشمان هەمەجۆرە بۆ ئەوەی منداڵەکە هەمە هەموو ڕۆژێ ئەم خواردنە نەخوات ڕۆژێک بێت نیسک بێ ڕۆژێکی تر شیر و پەنیر بێ ڕۆژێک تر ماست بێ هێلکە زۆر بێت باشە. ئەمانە کە هەر ڕۆژی مناڵە خواردنەکەی بخوات حەزی لێ ئەکات وای لێ کات کە ئاشنای خواردنەکان بێت و زیاتر خواردن بخوات. باشە لەگەڵ ئەمەیا کە ئێستا ئێمە بەڵێ. نەمانهێناوە پێمە بە شۆرباش بەڵێ بەشێکە بەڵێ لە نیسک خواردنەکان زۆر زۆر بەس باشە نیسک یان شۆربای تری؟ بە عام نیسک بێ ئەتر شۆربای تر بێ کە دایکەکە خۆی حەزی لێ بکا بۆ مناڵەکەی دروست کات باسی سوودەکەشی بۆ کەی نیسک بڕێکی باش ئاسنی تێیە کە تۆ توانی ڕۆژانە بیخۆیت و زۆر باشە ئیسفادەیەکی هەبێ. لە کاتێکا بۆ نمونە کە مناڵێک ئێوە هەستەکەن ئەو بەیانیە نانی نەخواردووە بەڵێ. هەست بە چ جیاوازیەکی ئەو مناڵە ئەکەن لەگەڵ مناڵەکانی ترا کە نانێکی زۆر باشی بەیانیان خواردوە لە ناو پۆلەکانا؟ بەڵێ ئەکید جیاوازیەکی زۆر زۆر هەیە لە بەینی ئەو مناڵەی کە نانی خواردوە ئەو مناڵەی کە نانی بەیانی نەخواردوە تۆ نزیکەی ئینسان هەموو کەسێک حەو بۆ هەشت کاژمێر ئەخەوێت بەیانیان کە هەڵەستێت پێویستی بە وزە و تاقە هەیە ئەم وزە و تاقەیش لە ڕێگەی چیەوە بەدەستێنێ ئەکید لە ڕێگەی نانێکی تەندروست نانێکی بەیانیەوانە هەنێ مناڵ هەیە کە نانی بەیانی ناخوا دایمە هەست بە ماندوێتیەکە بێزارە هیلاکە خەویەت بێزارە بێ لەوانەکانی ئیسیعابی باش نییە بەس کە ئەبینی مناڵێک نانی بەیانی خواردووە تاقەیەکی زۆر پێ پێ ئەکەنێ دڵی خۆشە جوڵەیەکی باشی هەیە ئاستی هۆشیاری زۆ زۆر باشترە تێگەشتنی بۆ وانەکانی زۆ زۆر باشترە و زیرەکترە. باشە سەوزە لەگەڵ هەرچەندە هەندێک سەوزی تایە بەڵام بە گشتی سەوزە بۆ مناڵ باشە لەگەڵ ژەمی بەیانیا هەبێ یان نا یان بۆ نە کاهووە باشە ئەکید سوودی هەیە بەڵام ئەتر ئەبێت ینی گرنگی بەلایانی حەزی مناڵەکەش بین لەوانەیە بۆ هەنە مناڵ هەیە کاهوو حەزی لێ بێت کە لە ژەمێکی ترا بیخوات موهیم ئەوەیە کە هەر بیخوا بەڵام کێشە نابێ ئەگەر لە ژەمێکی تریشا بێت. باشە زۆر جار بیستومانە یان بۆ نمونە دایک باوک داوای لێکرێ لە کاتی خوێندنگەیان لە کاتی باخچە لەفەیەک حازر بکات بۆ منداڵەکەی ئەو لەفەیە گە لە ماڵەوە ئامادەکرێت چی تیادا باشە بە چی بکرێ باشە؟ کاریگەری دایک و باوک زۆر زۆر گرنگە مناڵ لاسایی دایک و باوکی ئەکاتەوانێ پێویستە دایک و باوک وەکو مناڵ شەوان زوو بخەون ئەمە یەکێک لە هۆکارەکانە و دووەم هۆکار ئەوەیە کە پێویست دەکات مناڵەکە کە شەو زوو بخەوێ بەیانیان دایک و باوکیشی زوو هەستن لەگەڵیان نانی بەیانی بخۆن ئەمە هاندانێکی زۆر باشە بۆ مناڵەکە کە ئەڕوا بۆ قوتابخانە یاخود باخچە ئەڵێ من نانی بەیانیم لەگەڵ دایک و باوکما خواردووە ئەمە هۆکارێکی زۆر زۆر گرنگە کە مناڵەکە بیخوات و پێویستە ئەو لەفەی کە بۆ مناڵەکەشی حازرەکات بە ڕەئی من هەر خواردنی تەندروست بێت هێلکە بێت گوێز بێت پەنیر بێت میوەیەک بێ پرتەقاڵ بێت سێو بێت ئەمانە زۆر زۆر تەندروست و باشن بۆ لایەنی تەندروستی مناڵەکە بۆ ئاستی زیرەکی و هۆشیاری مناڵەکەش زۆر زۆر بەسوودە. زۆر زۆر باشە چ شتێکی زۆر زۆر گرنگتر هەیە بۆ نمونە لەسەر نانی بەیانی ئەگەر تۆ حەزکەی لێرەوە بە دایک و باوکانی بڵێی کە زۆر گرنگی پێ بەن؟ بەڕای من مامۆستاش کە ڕۆڵێکی زۆر زۆری هەیە لە هاندانی مناڵ بۆ نانی بەیانی ئێستا من وەکو مامۆستایەک زۆر گرنگی بە نانی بەیانی مناڵەکان ئەیەم باسیانەکەم لە بازنەی بەیانیانە نانی بەیانی ئەخۆین بۆچی لە بەرەوەی دوای وەرزشمان هەیە ئەگەر وەرزش بکەین پێویستمان بە چیە جوڵەیەکی زۆر کەواتە وا لە مناڵەکە نانی بەیانی بخوات و مەرج نییە هەموو کاتێ نانی بەیانی لە ماڵەوە بێت با لە باخچەیەک بێ من دەرەوەی باخچە بێ لە باخێکا بێ لە شوێنێکا بەڵێ چالاکی وام هەیە کە لە بردوومن بۆ شوێنێک کە ئاوی لێ بووە باخی لێ بووە مناڵەکان زۆر زۆریان پێ خۆش بووە هەستم کردووە زیاتر حەزیان لە نانی بەیانیەکە بوو و نانی بەیانیەکەیان بە باشی خواردووە. باشە کەواتە ڕەنگە زۆر کات هەبێ بۆ نمونە مناڵ لە ڕێگای چالاکییەوە بۆ نمونە ئەو خواردنەی کە هەیە ئەگەر پێشتر حەزی لێ نەبووێ دواتر لە ڕێگای ئەو چالاکییەوە کە ئەیبینێ بە تایبەتریش مناڵەکانی هاوتەمەنی خۆی ئەو مناڵانەی کە لەو پۆلایە لەگەڵیان ئەوان تاقیەکەنەوە ئەوانەی خۆن بۆ نمونە ئەمیش زیاتر حەزی بۆ ئەو بابەتانە بچێ تۆ تا چەند گرنگی بەوای تۆ لە ڕێگای چالاکیە جۆراوجۆرەکانەوە بۆ نمونە منداڵ لەلای هەندێک ئەمەش خواردن بەشێکە لەلای لەو مناڵ لەو خۆشەویست وێنانەی بی. کە پێمە بە هەر جەنابتان بۆ بەڵێ مناڵەکانتان هەنێک ئامادە چالاکیم کردوون. بۆ مناڵەکان کردووە کە ئەمە یەکێکە لە چالاکیەکان کە لە دەرەوەی باخچە کردوومانە کە خوانێکی جوانمان بۆ ئامادە کردوون و کەش و هەوایەکی جوان کە مناڵەکە حەزی لە نانی بەیانی بووە خواردوێتی. منداڵ هەیە هەر هیچ نەخوا لەو حاڵەتانەی ئێوە چۆن مامەڵەی لەگەڵا ئەکەن یانی وابزانم سەرەتاش لانا پرسیارێکی بەڵام تۆ زۆر جار منداڵێکی تەواوی تر وڕکە گری هەر نان ناخوا ئەو حاڵەتەمان تەکنیکە تیا چییە؟ بووە وەک ئاماژەم پێیا ئەبێ وردە وردە هەنگاوی بۆ بنێی هەنێ مناڵ هەیە ئیشتیهای خواردنی نییە ناکرێت تۆ هەموو خواردنێکی بەیتێ ڕاستە با سەرەتا لە سەمونێکەوە دەست پێ بکە دوو بەیانی خۆت لەگەڵ خۆتای داینیشێنە بڵێ من ئەمە ئەخۆم ئادی تۆش تێستێکی بکە زانە خۆشە جا بێ ئێوەش زۆر پشوو ئەکید درێژ بن حەزی وەنیە؟ لێ بێ ئەکید بەڵێ ئەتر لە ڕێگەی چالاکیەوانە یانی مناڵ لەم تەمەنە بۆ هەموو شتێک بۆ هەموو بابەتێک حەزی لێتی لە ڕێی چالاکیەوە بێت زیاتر تێگەشتنی باشترە بێت و حەز بە چالاکی و باشە بابەتەکە کەواتە زیاترەکە. ئێوە لە نێو باخچەکانا لە نێو بەڵێ. قوتابخانەکانا نانی بەیانیتان خۆشەویست کردووە لای مناڵ بەڵێ. کەواتە دایک و باوک چەندە گرنگە هاوکارێکی تەواوی ئێوەش بێ بۆ نموونە هەینی و شەممان کە لە بەڵێ. کاتێکا باخچە و قوتابخانەکان نیە ئەو دوو ڕۆژەش دایک و باوک لەگەڵ خۆیانا مناڵەکانیان دانیشێنن کە نانی بەیانی بخۆن نەوەکو بۆ نمونە ئیتر بخەون تا سەعات یانزە و دوانزەی نیەڕۆ و ئەو کاتە یەک جار نانی نیەڕۆ بخۆن. ئەکید دایک و باوکیش ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە ئێمە چۆن لە باخچە فێری منداڵەکە ئەکەین کە گرنگی بە بە نانی بەیانی و فێری ئەکەین وردە وردە پێویستە دایک و باوکیش بە هەمان شێوە گرنگی بە منداڵەکەیان بەن با ئەو ڕۆژانەی کە ڕۆژی پشووە وەکو هەینی و شەممە پێویستە کە ئەوانیش زوو هەڵستن لە خەو نانی بەیانی حازر کەن بۆ مناڵەکەیان پرسیاری لێ بکەن حەزی لە چیە ئەمڕۆ بۆ ئامادە بکەم چی خواردنێک بخۆین خۆشە چونکە مناڵ حەزەکا ڕەئی وەربگری بۆی هەست بە بوونی خۆی بکات و متمانەی بە خۆی بێت. دەستت خۆش بێ مامۆستا لاڤە زۆر بەرزان زۆر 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 سپاس سپاس بۆ تۆ مەمنون مامۆستا زۆر دەستی سپاس باخچە بۆ تەواوی تایبەت زانیاریەکانت. وانەی ئینگلیزیش بەڵام لەگەڵ ئەوەشدا گەڕاوی بابەتەکان بە شێوازێکی سەرنجڕاکێش پێشکەشەکەی هیوادارین دایکان و باوکان سوودیان لەم تەوەرە وەرگرتبێ لەمەولا مەڵە دەستی هونەریم نیە هونەری ناوێ وانی هەندێک ئەیەوێ بەڵام دەتوانیت هەندێک میوەکان هەموو وەکو شتێ ئەمە هەوڵی ئەوێت هەوڵ تێکەڵێکی بۆ بکە بەیت و ئەتوانیت. هەر هیچ نەزانی ئەتوانی ئاوا بە دەوری بەڵێ قاپەکەیا بەڵێ. وانیە گوڵێک دروست بکەی با ڕیزێک لیمۆ بێ ڕیزێک با بڵێن خەیار بێ ئەوەی تر تەماتە تۆ لەمانە کامیان ئەزانی زیاتر دروست بکەی دەست لە کامیانە باڵایە ها ئەی تۆ جارێ تۆ بۆ لەم نییە ئا لەمە من منیش لەمە لە زۆر لەمە زۆر لەوایە زۆر زۆر باشم منیش لەوایە زۆر باشم وانیە ئەوە هەر خەیار و هەموو تەماتە کەسێک ئەزانێ گوێزەکەش خۆی هەیە بە کاکڵە دایەنیت و تەواو دەستە خۆش ئەتوانیت زۆر دەستە زۆر خۆش زۆر بێ سپاس مامۆستا دەستی گیان ئێوەش زۆر زۆر خۆش سپاس بێ بۆ زۆر تۆ سپاس ماندوو نەبی بەگومان دەستان ئەو خۆش کارەی بێ. ئێوە پشوو درێژی ئەوێت تۆ بێگومان لەگەڵ کۆمەڵێک مناڵی زۆرا تا هەوڵبەی ئەم ژەمە گرنگە و ژەمەکانی تریشیان لا خۆشەویست بکەی ئەو خواردنە بەسوودانەی کە ڕەنگە زۆر مناڵ هەبێ حەز بە خواردنی نەکا بەڵام لە ڕێگای مامۆستاکان و زۆر کات هێندەی مناڵ بە ڕاستە قسەی مامۆستاکانی ئەکا بە قسەی دایک و باوکی ناکا بەو بێگومان بابەتانە بێگومان دووبارە دەستت خۆش بێ سوپاس زۆر بۆ تۆ زۆر سپاس زۆر سپاس ماندوومان دەستی کردی ئێوەش خۆش بێ زۆر بەخێر بێی سپاس زۆر سەرچاوم. دووبارە سپاس بەخێر دەکەم. بێن.